والله هیچ باش نین زۆر حاڵ ماشڕە من چوار مواد تقریبی مانگێک و پێ شەش ڕۆژە لێوێم زۆر وەزعمان ناخۆشە بەڕاستی یعنی والله با نەچن ئەگەر بۆ خۆشیێتن نەچن بەس ئەگەر بۆ قەزەی نەخۆشی بۆ قەزی کێشەیەکیانی ئەوە جیایە بەس بۆ نەخۆشی بڵم بۆ خۆشی بڕۆن نەرچن زۆر ناخۆشە زۆر ئیهانیان پێکەن زۆر سوکاتیان پێکەن هەموو شتێ یعنی بەڕاستی هەموو شتێکیان پێکەن ئێمە خۆمان ویسمان بچینە ناو لێشەوەکەوە بڕواکەی فرمێسک غازی فرمێسک ڕێژیان پێکردن ئایان پێکردوین قسەیان پێوتین جارێک 160 نەفەرمانیان لێ بردوتە لیتوانیا هەر نازانی بێسەر و شوێنیشن لە هەردوو حکوماژی یعنی خەڵکێ مە وەکو تۆپانێ دەستێ هەردوو حکوماتێدا یعنی بیلاروسیا یعنی خەڵکێ مە کردیا دڕعک یعنی قبول ناکێ لە جەنگژی تۆ بزەوڕی تۆ بزەوڕی لە باژێری بۆ مێنێسک قابیل ناکرد وەکو دڕعک چێکردیا دەتابەت بۆ حدودە پۆڵاندا جەیشی پۆڵاندیشی تا بگرێت هەر تا زەوڕین تا حدودە بیلاروسیا یعنی هەر خەڵکێ مە زەرارماندا لە لای پارەژی و لە لای ڕۆحێژی یعنی خەڵک دەمرن خەڵک دەگرین بە ئاو بێنان یعنی هیچ ڕەحم دلێواندا نینە ئەوێ چووی ژبەر زۆرۆفە چوویە حقیقەت ئەس بژمەتە بە ئیشکێمە تشت گرانە یعنی زۆرۆف نەخۆش یعنی کەس قەستی ماڵا خۆ نادەرکەوت یعنی وەکی تۆ بێژی بە نەژبەر چ تشتی ئللا زۆرۆف بەس وەکی تۆ چی وێرێژی ئەکیت مرۆڤ پێشەمانت بتن یعنی وێرێژی نەوەساوەکی ئەو بوو دەبێژ ناکەوێت چکو ڕۆستی هەمی درەوە زۆنی نەوەساناکی وان گوتی وان تزانێ بەسەر حەدیدی وڵا بەنوکە بێن بەزەڤڕن نەشێن بەزەڤڕن یعنی بێژن خونیکێت وە هین زۆڤڕین نوکە ئەو زۆن چەند نەفسیەتان تعبانە گەلێکی نفۆدە نەبێت ببینە لێرێ بەس غەز بێت موین چکو بیلاروسی نهێلم تو بزەڤڕی گەلکو تو چوی سیمی تا دۆ نهێل تو بزەڤڕی بێشتەتا عولیت بێشتەتا گەلکو تەلسیمی دۆ تو دەربۆز بیت تو نۆزەڤری مێنێسکێ نۆ وجا مو نويري نوكا اويت مو نويري نوكا قالك دانج من هايم فين بزفران يعني فيت بزفران ناشم بزفران جيش بيلاروسي نهلت بزفري خاصة هافيت كان بيبا يجور او ابقى جاكي تشت طبعا اكيد ظروفات خويت هاي نفيد بتشت بس ظروفي توي قوينا تعبانه نفسيتي تعبانه شولنينا حالا يوم مودي تعبانه نشد مولو خدان كد عيال خدان كد ظروف قالك زحمت كد يعني هم حد خازين شهر ما كردستان هاري كوريا گنجا قالك بكتشكو او مستقبل بوان او دبوجيري به سر خن اساسي نيه على من دجم اوروبا جانب خوش دبيتن يعني استلير هكر ايش جناكي بكابراش ايش جناكت يعني برود بكاسك برد كا كنانش بيم دتي بس لوي هكلا برساش بيمني كاس نالتا وتو بود برسا مردي وش يعني هوا